لە ئێستایا بڕگەیەکمان ئامادەیە کە باس لە چارەسەری فیزیکییەکە، ئەگەر ڕوونتر باسی بکەین، ئەو ژنانەی کە بەتەمەنن، بەساڵاچوون، هەندێک گرفتیان لە جومگەکانیانە، لە قاچیانە بۆ دروست دەبێ، یاخود بەپێی سروشتی ئەو خانمانە هەندێکیان کە دایکن لەبەوەی کە کێشێکی زۆریان بۆ دروست دەبێت، یاخود لەگەڵ ئەوەی کە لە ماڵەوەن جوڵەیان کەمتر بووە، گرفت لە قاچەکان و پەلەکانیانە دروست دەبێت لەم ڕێگەیەوە، یان زۆر جار بارە دەروونیەکە چەند کاریگەری هەیە لەسەر لایەنی جەستەیی، تۆ بتوانی لە ڕێگەی جۆرە وەرزشێکی تایبەتەوە، کۆمەڵێ جوڵەی تایبەتەوە بتوانی هەم باری دەروونیت ئاسایی کەیتەوە، هەم بتوانی سوودێکیش بە پەلەکانت و بە ئەژنۆ و بە جومگەکانت بگەیەنی. ئەمە بە چ شێواز دەکرێ؟ لەم بڕگەیەمانا کە پزیشکێکی بەڕێز کە خۆی خانمێکە لەگەڵ چەند خانمێکی ترا کە هەموویان بەساڵاچوون، هەم جوڵەکانیان فێرەکا، هەم فێریانەکا کە چۆن بتوانن باری ئاسایی ڕۆژانەی خۆیان بە چ شێوازێک بێت، چۆن مامەڵەکەن لەگەڵ لایەنی دەروونی خۆیانا، بۆیە ئێوەش زیاتر سوودمەند بن لەو جوڵانە و بتوانن چارەسەری فیزیکیە چ کاریگەریەکی هەیە لەسەر جەستە، با ئێمە و ئێوەش بینەری بین. من دکتۆرە بێگەرد عوسمان محەممەد، پسپۆری چارەسەری فیزیکی کە بە ئینگلیزیەکەی توانین بڵێن physical therapist. ماوەی 30 ساڵە ئیشەکەم لە بواری فیزۆثراپیە. لە ماوەی ئەم 30 ساڵەیە من ئەوم بۆ دەرکەوت کە زۆربەیەک لە خانمان ئەو کێشانەی کە هەیانە دەکرێت تەنها لە ڕێگای وەرزشکردنەوە چارەسەر بکرێت. هەنێ جار وەرزشەکان بە تەنها چۆن ئەڵێی تەواوکەری هەموو شتەکان نییە، چونکە گەر من بێمە سەر هەموو تاکێک لە ئێمە پێکهاتووە لە لایەنە ڕۆحیەکەی، لایەنی سایکۆلۆجیەکەی، لایەنی فیزیکیەکەی. زۆرێک لەو کێشانەی کە ژنی کورد هەیەتی بە داخەوە توانم بڵێم هاوشێوەی ئیسفنج وایە، بەردەوام هەموو خەمەکانی هەڵەمژێ. ئەو خەمانەشی کە هەڵیەمژێ لە جەستەیا ئەیاتەوە. بێجگە لەوەی کە ڕۆژانە بریتییە لە دووبارەکردنەوەی کۆمەڵێ جووڵە کە زۆربەی بە هەڵە جێبەجێیەکا. بێگومان ئەم هەڵانە وا ئەکا ئەو ئامێری کە پێی ئەڵێن جەستەی خۆی ئەم جەستەیە لەگەڵ تێپەڕبوونی کاتە، لەگەڵ بەکارهێنانێکی خراپە هەموو شتەکان تێکەیە. چۆن زۆر ئەو پرسیارە ئەکرێ من ئیشی ڕۆژانەم لە بەیانیەوە تاو کاتێ ئەچمە سەر جێگاکە لە جووڵەیام. ئەخۆ تەئسیر ناکا وەرزش بێ؟ نەخێر ئەوە تەئسیر ناکا، ئەوە بریتیە لە کۆمەڵێ جوڵەی دووبارە کراو کە زەرەر لە ئەم ئامێرایە کە جەستەی تۆیە. من یەکێکم لە بەشداربووانی کۆرسی نا بۆ ئازار کە ماوەیەکی چەند ساڵە، ماوەیەکی زۆرە بە دەست ئازاری ئەژنۆ و سەوەفانەوە ئەناڵێنم. بە بەشداربوون لەم کۆرسە بەڕاستی زۆر زۆر سوودێکی زۆرمان بینی، ئاسوودە بووین، ئازارەکانمان کەمبووەوە. هیوادارم هەچ کەسێ ئەو ئازارە هەست پێ ئەکا و لەناو ماڵا کە زۆر زۆر کە دانیشتووە و هیلاکە بە دەست ئیش و کارەوە، بێت لەم کۆرسانە بەشدار ببێت کە لەلایەن دکتۆرە بێگەردەوە کە زۆر زۆر سوپاسی ئەکەین و یارمەتیەکی زۆر زۆری یاوین بەڕاستی. من یەکێکم لە بەشداربووانی کۆرسی نا بۆ ئازار شکێن. ئێمە بۆ ماوەی مانگێک ئەبێ بەشدار بووین لەم کۆرسەیا زۆر سوپاسی دکتۆر بێگەرد ئەکەین کە هەوڵمان لەگەڵ ئەیا بە وەرزش کردن ئازاری مەفاسیل و سەوەفانەکانمان نەمێنێ. ئێمە لەو ڕۆژەی بەشدار بووین بۆ ماوەی چوار هەفتەیە هەست دەکەین وردە وردە خەریکە ئازارمان نامێنێ و دووریش ئەکەوینەوە لە موسەکینات لەبەر ئەوەی چەند وەختێک ئێمە هەر بە موسەکین شەخسی خۆم توانیومە هەموو ڕۆژێ موسەکین بخۆم ئینجا ئازارەکەم شکاوە بەس ئێستا کە هەست دەکەم یەمە ئەم وەرزشە یەکەم خاڵ نەفسیەن زۆر زۆر مورتاحەبم یانی هەست دەکەم پێویستم بە عەمەلیات نابێ پێویستم بە موسەکین نابێ مورتاح ئەبم پێی و وردە وردە هەست دەکەم ئازارەکەشم کەم بۆتەوانێ. یەکەم جارە خولێکی وا بکرێتەوانێ ئەم خولە وەکو خولی ڕاهێنان. من هاتم لە ڕووی نەفسیەوانێ لە ڕووی فیزیکیەوە لە ڕووی ڕۆحیەوانێ ئیشم لەسەر هەموو شتەکان کرد چونکە بە چوار کڵاسی یەک لە دوای یەک هەموو هەفتەیەک کڵاسێکیان وەرگرتووە ئەم کڵاسە ماوەی دوو کاژێری خایاندووە لە ماوەی دوو کاژێرەکە ئێمە کاژێر و نیوێک کۆمەڵێک ڕاهێنانی وەرگرتووە هاوکات لەگەڵ ڕاهێنانەکەشا کۆمەڵە زانیاریمان ناوە بە نەخۆشەکە چونکە نەخۆش زۆر زەرورە بەرچاوی ڕوون بێ بزانێ ئەو کێشەی کە هەیەتی چۆنە لە چیەوە دەستی پێکرد و چۆنیش ئەتوانێ خۆی لێ بپارێزێ یاخود بڵێین چارەسەری کا. تەنانەت ئەوەی کە هاتۆتە ناو کۆرسەکەوە سەوەفانی ئەژنۆکەی کە ئەڵێین دەرەجە چوارە واتە گەیشتۆتە دەرەجەی کۆتایی کە ئامادەیە بۆ نەشتەرگەری هێشتا هەر ئیستفادەی لێ کردووە ئەوە نیە ئیستفادەی لێ نەکردبێ چونکە سەوەفان تاکە کێشە گەورەکە هەر ئازار نییە کە نەخۆش هەستی پێناکا، زۆر بە دزیەوە ماسولکەکانی جەستە هەمووی زەعیف ئەبێ، چونکە ئەو کە ئەو کەسە نەتوانێ بە قاچەکانی بڕوا جەستەشی لاواز ئەبێ لەگەڵیا. ئێمە ئەوەی کە بیری لێکەینەوانێ ئەبێ ئەوە ئەوە بێنینە بەرچاوی خۆمان قاچ واتە ئەو ئامێرەی کە جەستەمان هەڵەگرێ و لەسەری ئەڕۆین. ئەگەر من نەمتوانی ئەم ئەم قاچە ئەم ئامێرە نەتوانێ جەستەم هەڵگرێ و نەتوانم بڕۆم لەسەری نەک قاچەکان بە تەنیا لاواز دەبن جەستە هەمووی لاواز دەبێ بۆیە کێشەکان کۆکاتەوە سەیرەکەی ئەم ئەم نەخۆشە خەوی نامێنێ لە ڕووی سایکۆلۆجیەوە تووشی کەئابە ئەبێ نانی بۆ ناخورێ کۆئەندامی هەرسی تێگەچێ هەموو هەموو شتەکان لەگەڵ خۆیان تێکەیە و بەتەمای ئەوەش بین بە تەنها لە ڕێگەی دەرمانەوە چارەسەری شتەکان بکەین. هەڵبەتە چارەسەرەکان کورتخایەنە. من بمەوێ ئازار لابەرم لە ڕێگەی دەرمانەوە لە ڕێگەی ڕۆژێک یا چەند سەعاتێک ئازارەکە کەمەکەمەوە، بەڵام لە ڕێگەی وەرزشەکانەوە ئازار کەمەکەینەوە بۆ عومرێکی درێژ، چونکە ئەبێ من قاچ بگێڕمەوە بۆ ئەم نەخۆشە نەک پێی بڵێم تۆ بۆت نەهاتووە قادرمە بەکاربێنی، چونکە بەکارنەهێنانی قادرمە بۆ هەموو کەسێک کە سەوەفانی هەیە ئەمە قسەیەکی هەڵەیە، بڕیارێکی هەڵەیە. پێویستە کە ئەم نەخۆشە وای لێ بکەم دووبارە ژیان بژێتەوە وەکو کەسێکی ئاسایی. لە ڕاستیا ئێمە هیچمان نەکرد تەنها وەرزشمان پێکردن تەنها وەرزش بە جەستەی خۆیان. و هیچی تر.